شتێکمان هەیە پێی وترێ خانەی هەنگ یان پێی وترێ شانەی هەنگ. چەند خانەیەک شانە پێکەیەنن. ئەو هەنگوینە خۆش و بەلەزەت و بەتامی کە تۆ ئەیخۆیت لەو پێکهاتە تێکسمڕاو و مونتەزەمەوە دروست دەبێ کە هەنگ دروست دەکا. مستەمعێکی زۆر جوانە. بۆیە خوای گەورە ئاماژەی پێ ئەکا فەرموێ وئەوحا ربک الی النحل ان اتخذی من الجبال بیوتا ومن الشجر ومما یعرشون ثم کلی من کل الثمرات فاسلکی سبل ربک ذللا فەرمێت لە هەموو بەرهەمەکان بخۆ. هەنگ ئەوەیە کە لە هەموو شتێکی جوان چاکەکەی و پوختەکەی و پاڵفتەکەی وەرەگرێ. دوایی هەر بۆ خۆی نییە، دوایی ئەیکا بە یخرج من بطونها شراب مختلف الوانه فیه شفاء للناس. مادەیەکی لێ دەرەچێ کە سوودی بۆ هەموو خەڵکی تایە، عیلاجی بۆ هەموو خەڵکی تایە، خۆراکی بۆ خەڵکی تایە کە پێوتە هەنگوین. هەنگ ئەم مستەمعەیە کە ئەکرێ زۆر جار ئینسان شتی لێوە فێر بێ، بەڵێ ئەکرێ ئاماژەی پێ بین، بەڵێ موسسەیەکی زۆر گەورن، موسسەیەکن باوەڕم پێ بکەن هیچ حکوومەتێکی تۆکمە لەسەر ئەم ئەرزەیە بەقەدەر شانی هەنگ تۆکمە نییە. هیچ موئەسەسەیەک، هیچ ڕێکخراوێک، کامەی تۆ بمێشکت کردوایەت. لەبەر ئەو شتە بچکۆلەی کە ئەیبینیت یەک عالەمن بۆ خۆیان. خۆزگایە ئینسان ئەیتوانی بچێتە نەک ناخیانەوە، بچێتە ناو مێشکیانەوە بزان چۆن بیرەکەنەوە. بزان ئەم مجتەمەعاتانە چۆن ڕێکەخەن. ئەم بەشانە چۆن جیاکەنەوە، ئەم کارانە چۆن دابەشەکەن. ئێستا کە نا لە ناو خانەی هەنگا ئەچینە ناوە بۆی کە بزانین لە چی پێکهاتووە، لە چەند بەش پێکهاتووە. بەڕێوبەرەکانی خانی هەنگ، شاژن، کارەکەر، نێرەکان. تاو کێ ئیشی گەوراکە؟ شاژنیان کارەکەر. باش، کێ زۆرینەیە؟ کارەکەر. بێئیشترینیان کێن؟ نێرەکە. ئەم نێرە دانیشتووە دوای 16 ڕۆژ، دوای 2 هەفتە لە تروکانی کرۆمۆسۆمەکەی چەنە؟ کرۆمۆسۆمەکەی شانزەیە، یەعنی کرۆمۆسۆمەکەی تاکە، یەعنی کە هێلکەکە دانێ، گەراکە دانێ، شاژنەکە ئەوەی کە تۆوی تیانە، ئەوەی کە جووت نابێ، کرۆمۆسۆمەکەی کە خوای گەورە هەموو کرۆمۆسۆمەکانی تری بە جووت دروست کردووە، نێری هەنگ کرۆمۆسۆمەکەی تاکە، شانزەیە، شانزەی تر ناچێتە پاڵی لە نێر و مێیەکەوە، بەس لە دایکەکەوە 16 کرۆمۆسۆم وەرەگرێ کە تۆو نەچووە پاڵی ئەبێ بە نێرینە. ئێ تۆوی باوکی وەرنەگرتووە چۆن ئەبێ بە نێرینە؟ عەینەن عیسا عەلەیه السلام ئەبێ بە نێرینەیەک بەبێ باوک. مفروض بێ بێ مێینە، چونکە هەر کرۆمۆسۆمەکەی لە شاژن و لە دایکی وەرگرتووە. سبحان الله. ئەم نێرینەیە ئیشی چییە؟ چەند هەفتەیەک بۆ چەند مانگێکە ژی، 2 مانگ، 3 مانگ تاڵ. ئیشی چییە؟ خزمەت ئەکرێن، نانیان نەدرێتێ، گەورە ئەکرێن. کە شاژن دەرچوو بۆ پیتاندن، نێرەکان دواێکەون. نێرەکان توانای جووتبوونیان نییە، توانای تۆوبەخشینیان نییە، هەتاوەکو سیکۆڵ دانشکەکانی هەوایان پڕ نەبێت، زەخت لە تۆوەکان نەکەن نەیەنە دەرەوە. لەبەرئەوە بێت لە فڕینا جووت بن. لەبەرئەوە خوای گەورە ئەو تەبیعەتی وا دروست کردووە، ئەبێ شاژن بفڕێ، نێرەکان دوای کەون. کام نێرەیە لە هەمووی بەقوەترە، لە هەمووی ئازاترە، لە هەمووی خێراترە، ئەبێ ئەو بیگاتێ بۆ ئەوەی کە مجتەمەعی هەنگ دایمە بە بەقوەترین بمێنەوە. تۆوی ئەو باوکە بەجێ بمێنێ کە چاکترین و بەقوەترین و بەهێزترین و نەخۆش نییە. بۆیە شاژن ئەبێ دەرچێ، نابێ لە ماڵەوە دانیشێ نەخۆشێ بێ لەگەڵیا جووت بێ، نێرینەیەکی نەخۆش. ئەبێ نێرینەیەکی نێرینەیەکی هەتیو چکە باوکی نییە بەس باپیری هەیە ئاگاتان لێی بێ. شاژن ئیشی چییە؟ نا با باسی کارەکەتان بۆ بکەم با بزانین ئەم کارەکەرە داماوانە کە پێیان وتێ یەدی عامیلە دەستی کار ئیشکەر لە ماڵە با بزانین ئەمانە ئیشیان چییە چێزانێ هەرچی ئەرکی ماڵ و دەرەوەی ماڵە بەسەر شانی ئەمانەوەی سبحان الله لە دەم و لە قاچ و لە هەموو شوێنەکانیانە خوای گەورە وای دروست کردوون ئەمانە گوڵ کۆکەنەوە ئەمانەن شەمعەکە دروست دەکەن مۆمەکە دروست دەکەن ئەمانەن هەنگوین دروست دەکەن ئەمانەن دیفاعەکەن ئەمانەن خزمەتی نێرەکان ئەکەن ئەمانەن خزمەتی یەرەقەکان ئەکەن ئەمانەن خزمەتی مەلیکەکە ئەکەن ئەمانەن حیمایی شانەکەش ئەکەن هەی لەوە ئەمانە کارەکەرن بەڵێ لە مستەمعێکی بچکۆلەیە زیاد لە 600 هەزار دانەیان تایە بۆی کە بتوان ئیشەکان بکەن هەر یەکە و ئیشێک ئەکات. بەس ئەزانن کە ئیشەکەن بە تایبەتی لە بەهارا ئەزان ماندووە بن ئەزان تەمەنیان زۆر کورتە بێ چەندێکە ژین باشە چ ڕۆژ 45 ڕۆژ ژین ژیانەکەی ئەو نەیە لە زستانە شەش مانگە مێنەوە زیاتر ئیسراحەتن ئاکە کار بکەن زوو ماندووە بن زوو مرن داماوانە پێشاوتە کارەکەر بۆچی کارەکەرن؟ چونکە بەداخەوە مناڵیان نابێت. ئەی مێینە نین؟ ئاه. پەنکەشی ئاوێتی پەنکە شاژن ناوێتی. ئەم شاژنە قبوڵ ناکا ژنی تری بەسەرا بێت. نەوەڵا بەزیایم نەکرد. کە خۆی بوو بە شاژن لەسەر تەخت دانیشی ئاوا. کارەکەرەکانیان خزمەتێکەن. ئەمانیان لەسەر لاشەی مەلیکە پیسی و خڵتەکانی مەلیکە و هۆرمۆنەکەی مەلیکە ئەخۆن هۆرمۆنێکی تیا پێوتێ فۆرمۆن ئەم فۆرمۆنەکە ئەوانی خۆن نەزۆک دەرەچن هەمووی هەکەدانیان لە ئیشەخە دەرزیەکی تاقیمان لێ تاڵ نەعادا بن هێلکە هیچ ئەی ئەمان چی بم ئەمان هەرچی خزمەتگوزاری و هەرچی عەسەلی ئەوەی کە پێوتێ غیدائی مەلەکی ئەوەی کە بە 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 مسقاڵ ئەکڕێ ئەمان دروستێکن بۆ بۆ شاژن حەچی هەیکەن بەدەمی شاژنەوە ئەیکەن بەدەم کۆرپەی شاژنەوە ئەمان خزمەتەکەن پێیان وتێ کارە کرد تەنانەت چەک و ئەسلیحە و پێوەدانیش هەر ئەمانی کەن کە ناڵ لە شارەکەیان نزیک بیتەوە. ئەی پیاوەکان لە ماڵەوە دانیشتوون. ئەی شاژن؟ معزز مکرم ڕۆژی 1500 هێلکە ئەخاتەوە و گەرا ئەخاتەوە بۆ خۆی دانیشتوو. بەچکەشێ خامان بۆی بەخێوە کرد. سبحان الله. یعنی مناڵبوون و مناڵ خستنەوە کارێکی گەورەیە بەڵێ ئەبی بەچی بە شاژن هەندێک هەیە بەکارەکەرێکە ڕازیە حەز ناکا شاژن بێ ئەم ئیشە گەورەیە جاکە شاژن حەم لێ بێت و ئەچێتە دەرەوە یەک جار لە ژیانی ئەچێتە دەرەوە ئەو جارێ چونە دەرەوەی نیە شاژن ناتوانێت نە خۆی و نە نێرەکەشی یەک قەترە هەنگوین دروست کات. بچێ بە دوای گوڵا بگەڕێ و خۆی هیلاکە چەند ئیشەکە پیرۆزە. یعنی بزان چەند لەگەڵ ئیشی جوانە مامەڵاکەن وەرە بەس بە شوێن کوناوکەم بە شوێن گوڵا بگەڕێ گوڵچنین ئاخۆمان کاتی خۆی گوڵچینمان هەبووە لە کوردەواریە ئەمانە هەموان گوڵچینن بەس هاتوون شیلەی گوڵیان کۆکردۆتەوە، شیلەی داریان کۆکردەوە، لەبەر جوانەکانیان خواردەوە، بەڵام شاژن ئەمەش ناکا. خۆی بە خۆی بۆ گەورەتر زانێ بچێ ئەمە بکە. چکە بۆ ئەم مناڵە خاتە منەتی هەیە بەسەریانە.